با ئێستا نەوە چرکەی گروپی هەردەی بینەوە دەست پێ بکە فەرمون بە پیتی ت هەمووی دەست پێ دەکات تەلەفۆن تام تام کردن؟ وشەی تر؟ سەیریکەن یەکەم جار چیەکە دوایی چیەکە؟ بە ت دەست پێیەکە تاڵاو؟ نا بەخوانە تەماتەوە خویانە هیچدەی پاس نابێ نابێ پاس ئەبێ بیزانن جوانتر بیگەن شتێکی تر؟ ئێستا ئەو چی تێکە؟ ئەمە ئاوە ئەوەش ئەی خواتام کردن؟ تام نییە بۆچی خواتەوە؟ تا تایەتی ئێ خواتەوە؟ لەبەر چی تۆ ئاوە خۆیتەوە؟ توریمە یخوا ماڵی قشدانان؟ بەس پێویەتی بە دەست پێکادا؟ بە ت هەمووی بە ت دەست پێکە تارا تەرتیبات تۆ ئەوە بکە شێوازەکەی بکە زۆر ناسراوە تایبەت؟ تارا ناتوانین دەنگەکە نابێ زوو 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 تۆش زمانی جەستە بەکاربێنە ئەو چییەکە ئەو نەفەرە چییەکە؟ پاس قەی ناکە تووڕە تووڕە شەرم تووڕە؟